Before reading my lecture, I would like to... Non, en français. En français. Alors, avant juste une minute. de prononcer... Pardon, est-ce qu'il y a des francophones dans la salle? Ouais. Oui, parfait. Ok, Bon. ok. Je voudrais seulement exprimer ma reconnaissance, non seulement à ceux qui sont ici, mais à tous ceux qui, depuis des Can you années, please translate into Kurdish or English, ont please? combattu, non seulement pour le Kurdistan, non Please. seulement pour eux-mêmes, mais pour l'ensemble du monde qui se bat pour les libertés fondamentales. Le Kurdistan, militairement, politiquement, intellectuellement, est au premier rang des pays qui combattent pour les causes les plus nobles, celle de la liberté. ئەمەوێت سەرەتا بەتەنها سوپاسی کوردستان و شۆڕژگێڕە کوردەکان نەکەم لە چوار پارچەی کوردستان بەڵکو سوپاسی هەموو ئەو شۆڕژگێڕانە بکەم لە جیهانە کە بێگومان کوردەکان لە پێشی پێشەوەیانن کە تێکۆشن لە پێناوی بەدیهێنانی دیموکراسی و مافەکانی مرۆڤ لەسەر ئاستی جیهان. Et évidemment, je voudrais remercier très spécialement Monsieur le ministre Bakhtiar, qui m'a invité ici et ce dont je lui suis très reconnaissant, et mon ami Adel qui parle à Paris et ailleurs de tout ce qu'il sait, qui est beaucoup, sur son pays, le Kurdistan, qui le fait aimer et qui nous aide à comprendre l'importance des combats et des actions qui sont menées dans ce pays. Et maintenant, je voudrais exprimer mes remerciements de la manière qui m'est la plus habituelle, c'est-à-dire par la réflexion et la parole, et je voudrais essayer de vous indiquer cet après-midi les raisons pour lesquelles ce qui se passe dans votre pays, ce que vous faites, est une réponse d'une très grande importance pour l'ensemble des pays. Je vais essayer de vous démontrer pourquoi vous êtes un pays important. بۆچی ئەوەی کە لەم وڵاتەی ئێوە ڕوئەدا هەموو ئەو شتانەی لەم وڵاتەی ئێوە ڕوئەدەن گرنگن بۆ هەموو بەشەریەت و بۆچی ئێوە لە ڕێگای ئەوەی کە ئەیکەن ئەڕۆنە ناو مێژووی بەشەریەتەوە بە بۆچوونی من. Je vais commencer très simplement. Nous avons depuis plusieurs centaines d'années, nous avons connu toute une réflexion sur la démocratie, sur les libertés, sur la modernité d'une manière plus générale. Et que je peux résumer en une phrase. Je dirais même en un mot. Ce mot, c'est les Lumières, qu'on peut dire enlightenment ou qu'on peut dire de bien des manières, illuminismo en espagnol. Et qui a dit ceci, qui est essentiel. Il y a une compatibilité et même une convergence entre le progrès de la
connaissance de la raison, de la science d'un côté et le progrès social et culturel de l'autre. ڕۆشنگەریش بریتێ ئەلەمەی کە پێتانەڵم بریتێ لەوەی کە گونجاویەک تەباییەک هاو ئاهەنگیەک هەیە نەک لێک دژی هاو ئاهەنگیەک هەیە لە نێوان پێشکەوتنی عەقڵ و پێشکەوتنی عەقڵ و پێشکەوتن بە شێوەیەکی گشتی لەلایەک و هەروەها گۆڕانکاریە کۆمەڵایەتیەکان لەلایەکی ترەوە ئەم دوانە بەیەکەوە ڕێەکەن ڕۆشنگەری بریتێ لە دروستکردنی میکانیزمێکی گونجاو بۆ بەیەکەوە گرێدانی ئەم دوو ڕووبەرە عەقڵ لەلایەک کۆمەڵایەتی لەلایەکی تر. Ça ne veut évidemment pas dire qu'il y a un lien automatique. بەڵام ئەمە معنای ئەوە نییە کە بموێ بڵێم پەیوەندیەکی ئۆتۆماتیک و میکانیک لە نێوانیانە هەیە. Nous avons vu le Troisième Reich allemand développer la science, les connaissances, les travaux les plus importants et en même temps être un monde d'assassins et de tuer massivement des millions de personnes dans les conditions les plus affreuses. بۆچی نامەوێت بڵێم کە پەیوەندیەکی میکانیک لە نێوان گەشەکردنی عەقڵ و گەشەکردنی کۆمەڵایەتیە هەیە چونکە ئەتوانم نمونەی ئەڵمانیای سێهەمتان بدەمێ کە چۆن لە تکنیک گەشەکردنی تکنیکی وای کرد کە کارەساتێکی گەورە دروست ببێ لە ئەڵمانیا و هۆلۆکۆستی لێ بکەوێتەوە نامەوێت بڵێم پەیوەندی میکانیکی و ئۆتۆماتیکی هەیە لە نێوانیانە بەڵام Mais nous avons constaté, démontré pendant 200 ou 300 ans, بەڵام لە 200 ساڵی ڕابردووە ئێمە سلماندمان کرد surtout à partir du XVIIe siècle, بە تایبەتی لە سەدەی حەڤدەمەوە que les grands progrès de la science, de la connaissance, de l'analyse pouvaient être associés à un monde de la parole, de la discussion, de l'élaboration des lois par des méthodes démocratiques. بە شێوەیەکی گشتی لە سەدەی حەڤدەمەوە توانیمانە بیسەلمێنین کە چەند تکنیک بەرەو پێشەوە بڕوە چەند دنیای تکنیک بەرەو پێشەوە بڕوە چەند دنیای عەقڵ بەرەو پێشەوە بڕوە هێندەش دنیای کرانەوە لەسەر دەیبەیت و گوفتوگۆ و بۆ چوون بەرەو پێشەوە ئەڕۆن بەیەکەوە ڕێیەکەن. Pendant le XVIIIe siècle, nous avons vu le grand mouvement des progrès de la raison qui avait été accompli au XVIIe siècle, de Descartes à Newton et à bien d'autres. Nous avons vu tout cela se transformer en un mouvement, en des mouvements pour les libertés fondamentales. ئێمە بینیمان لە سەدەی حەڤدەم و هەژدەمەوە چۆن پرۆگرێسی عەقڵ بەرەو پێشکەوتنی عەقڵ وای کرد لە هەمان کاتا بزوتنەوەیەکی کۆمەڵایەتی و سیاسی دروست بکا کە باشێوەیەکی ڕاستە و خۆ ڕاشکاوانە بانگەشە بۆ مافەکانی مرۆڤ و مافە کۆمەڵایەتەکان بکەن پێکەوە ڕێەکەن. En 1688, c'est la première grande révolution anglaise avec une déclaration des droits de l'homme. En 1774, c'est l'indépendance des États-Unis avec la déclaration d'indépendance qui est un texte aussi fondamental. Et en 1789, c'est la Révolution française et le 26 août 1789, c'est la déclaration des droits de l'homme et du citoyen qui a eu des répercussions dans le monde entier. باشترین بەڵگەش ئەو سێ چرکەساتە مێژوویەن چرکەساتی شۆڕشی بەریتانی شۆڕشی ئینگلیزی و هەروەها چرکەساتی سەربەخۆیی ئەمریکا دوای ئەویش چرکەساتی شۆڕشی فەڕەنسا لەم سێ چرکەساتەیە شۆڕش لە پێناوی چیا بوو شۆڕش لە پێناوی بەدەستێنانی مافەکانی مرۆڤ بوو و هەروەها لە پێناوی چەسپاندنی مافە کۆمەڵایەتەکانە بوو و تا ئەو چرکەساتەی ئەگەینە جاردانی بڵاوکردنەوەی جارنامەی مافی مرۆڤ جارنامەی ئینتەرناسیۆنالی مافی مرۆڤ. Ce sont des bouleversements, ce sont des progrès qui ont eu des conséquences dans le monde entier. ئەمە ئەو تەحەولە گەورانن ئەو گۆڕانکاریە گەورانن کە بەتەنها کۆنتێکستێکیان نەگۆڕیەوە بەڵکو هەموو جیهانیان گۆڕیەوە. Et je ne vais pas m'arrêter plus longtemps sur ces faits et cette histoire
que vous connaissez aussi bien من que moi. نامەوێت بە درێژی لەسەر ئەم فاکتانە بوەسم چونکە دڵنیام هەر یەکێک لە ئێوە ڕۆشنبیرن بە درێژی ئاگاتان لەم فاکتانە هەیە و خوێندوتانەتەوە. Mais à partir du 19e siècle et de la fin du 19e siècle, nous entrons dans une situation tout à fait différente. بەڵام لە کۆتایی سەدەی 19 و سەرەتاکانی سەدەی 20 ئێمە ئەڕۆینە ناو دنیایەکی ترەوە کە زۆر دنیایەکی جیاوازە بێ لەوەی کە پێشووتر ناسیومانە و بینیومانە. C'est que ce ne sont plus seulement les pays puissants, modernes, mais aussi dominants à l'échelle mondiale, qui vont jouer un rôle essentiel. Les idées de transformation de la société et du monde pénètrent dans les pays qui étaient des pays dominés, colonisés. La question se pose, qu'est-ce qui se passe dans ces pays qui sont dominés? ئەو گۆڕانکاریە گەورەیەش کە لە جیهانە ڕۆدا بریتە لە مەی خوارەوە تکایە تەلەفۆنەکانتان بکوژێنەوە گۆڕانکاریەکە نییە. ئەو گۆڕانکاریش بریتە لە چی؟ بریتە لەوەی کە ئیتر چیتر وڵاتە گەورە زلهێزەکان، چیتر وڵاتە هەیمەنەدارەکان نین کە ئەم گۆڕانکاریانە بەرهەم ئەهێنن، بەڵکو لە پەنای ئەم وڵاتە گەورانە، لە پەنای ئەم وڵاتانە کە هەیمەنەیانە کرد بەسەر جیهانە، هەموو ئەو وڵاتانە و ئەو ڕووبەر و ئەو زۆن و ناوچانەی تریش کە هەیمەنەیان لەسەر کرابوو، ئەوانش لە ئاستی خۆیانە ئەڕۆنە ناو ئەم پرۆسێسی تەحەولەوە و ئەوانش خۆیان بەخاوەنی گۆڕانکاری کۆمەڵایەتی و گۆڕانکاری لە مافەکانی مرۆڤ و لە دیموکراسی ئازان. واتە گۆڕانکاریەکە ئەڕواتە ناو هەموو زۆنەکانی جیهانەوە. Notre histoire au XXIe siècle est beaucoup plus directement déterminée par ce qui se passe depuis la fin du XIXe que par ce qui s'était passé dans la période des Lumières, XVIIe et XVIIIe siècle. ئەوەی لە سەدەی 20 ڕوو ئەدات زیاتر لە ژێر کاریگەری ئەو شتانەیە کە لە کۆتایی سەدەی 19 کۆتاییان پێدێ و دروست ئەبن و پاشان کۆتاییان پێدێ زیاتر لەوەی کە لە ژێر کارایی سەدەی ڕۆشنگەریە بێت و فەلسەفەی ڕۆشنگەری. Et c'est ici qu'il faut entrer dans une histoire qui est la vôtre, comme elle est l'histoire de la plus grande partie du monde qui était dominée par les pays occidentaux coloniaux pendant longtemps. ئەم پێشەکیەم بۆیە پێشەشکردن بۆ ئەوەی لەم دەرگایەوە بگەڕێمەوە بۆ ماڵی کورد و بێمەوە ناو نیشتمانی ئێوە، بێمەوە ناو نەتەوەی ئێوە، پێتان بڵێم بۆ لەبەرچی ئێوەیە کە کۆلۆنیالیزە کراون، ئێوەیە کە هەژمونتان بەسەرا کرا و چەوساونەتەوە بۆچی بەشێکی گەورن لەم مێژووە و چۆن ئەبن بە بەشێکی گەورە لەم مێژووە. Et c'est ça qui est vraiment le point de départ de mon analyse. ئەمەش دەستپێکی شرۆڤەکەی منە. Au lieu d'avoir les Lumières, l'alliance de la connaissance, de l'économie et du social et du politique, quand il y avait une volonté démocratique, nous entrons dans une situation qui est dominée par les refus plutôt que par les affirmations, par le rejet de la dépendance plutôt que par l'affirmation du progrès. ئێمە لەم چرکە ساتە ئەڕۆین لەو چرکە ساتەی سەدەی 20 ئەڕۆینە ناو قۆناغێکەوە، ئەڕۆینە ناو کۆنتێکستێکی ئەنتەرناسیۆنالەوە لە بری گرێدانی عەقڵ و تکنیک بەیەکەوە، لە بری گرێدانی عەقڵ و کۆمەڵایەتی بەیەکەوە ئەڕۆینە ناو لۆژیکێکی ترەوە کە بریتە لە لۆژیکی ڕەفزکردن بۆ نمونە لە پرسی سەربەخۆییە، لە بری ئەوەی دان بە نەتەوەکانی تر بسەلمێنین، جیاوازەکانی تر بسەلمێنین، کەمینەکانی تر بسەلمێنین، ئەڕۆینە ناو لۆژیکی ڕەفزکردن و سڕینەوە و پەراوێزخستنەوە. ئەمەش دوورمانەخاتەوە لە سەردەمی ڕۆشنگەری. On peut dire qu'on entre dans une période dialectique, je veux dire, où on ne va vers la lumière qu'en passant par l'ombre, par la destruction de ce qui a été la domination, l'obstacle au progrès, l'obstacle à la liberté et à l'égalité. ئەتوانم بە زمانێکی تر بیڵم ئێمە ئەڕۆینە ناو لۆژیکێکی دیالکتیکەوە. ناتوان لۆژیکە دیالکتیکەکە بریتە لەمەچی ناتوانین بڕۆینە ناو ڕۆشنگەریەوە بەبێ ئەوەی بە تاریکیا تێپەڕین. بۆ ئەوەی بڕۆینە ناو سەردەمی ڕۆشنگەریەوە بۆ ئەوەی دەستمان لە ڕۆشنگەری گیر بێت ناچارە بین زۆنەکانی تاریکی تەی بکەین.
Et à ce moment-là, dans tous les domaines, je veux dire dans le domaine de la politique, dans le domaine de l'économie, dans le domaine de la religion et de la culture, tout passe par la destruction comme condition d'une libération et d'une reconstruction. Mais ce phénomène ne se produit pas toujours sous cette forme-là, et bien souvent la destruction est définitive, la guerre, la violence l'emportent sur le progrès. لنا أم شركة ساتا لنا أم قنا غميجوية تشيل بواري أبوريا تشيل بواري آينيا تشيل بواري كومالاتيا تشيل بواري سياسية لحمو بواركانا أو لوجيكي كإيش كان لوجيكي ديستركشن يعني وقت لوجيكي تدميره لوجيكي الروح عندنا وك أويك تنها شتك إما لبردست معنا به تنها شتك إما بتوانين بيكين تنها بجارديك لبردست معنا به وبجاردي تر معنا به تيبرين ببناو أم تدمير الروح عندنا بأويل الرجانا وبتوانين بجين بشوينة كتير كنازانين تايستشيا. Prenons d'abord l'exemple le plus simple. Si vous prenez dans les pays occidentaux la pensée politique au sens large du mot, Karl Marx, c'est typiquement un homme des Lumières, c'est-à-dire un homme qui croit à la rationalité et au progrès de l'humanité et en particulier des travailleurs par l'intermédiaire de la connaissance. نمونيك تانا دمي لما يجوي روج أوايا كارل ماركس كهموتان أيناسن إيجي كلو فيلسوفاني كبيجومان بفيلسوفي روشنجري ناوبانجي دركردوا إيجي كلو فيلسوفاني كبي وايا إما للرجاي روشنجري ولا الرجاي فلسفي روشنجري ولا الرجاي بروغريو بيشكوتني زانستكانوا أتوانين برينا ناو أو شتيك أو بيلا كومالجاي بشريته. Mais comme nous le savons tous, ce n'est pas le cas de la Russie à la fin du XIXe siècle. Et ce n'est pas comme ça que raisonne Lénine. Il nous dit, là où on peut faire les lumières, le progrès, les réformes, c'est très bien. Mais il y a beaucoup de pays, y compris le mien, la Russie, où on ne peut pas faire de réformes parce qu'il y a une résistance des anciennes classes dirigeantes ou des classes qui sont des classes non productives et qui défendent des privilèges. Il faut à ce moment-là la révolution, la violence. بەڵام بەداخەوە دوای کارل مارکس ڕووداوەکان کە ئەو ڕووداوانەی کە دێنە پێشەوە و کە ڕوو ئەدەن هەمویان ئەیسەلمێنن کە بەداخەوە ئەو تێورەی مارکس نەیتوانی خۆی ڕیالیزە بکە و خۆی بەدی بێنێ بەڕادەیەک تەنانەت لینین تەنانەت خودی لینین گەشتووە ئەو قەناعەتەی کە ناتوانین ئەم تێورەی مارکس بهێنین و بە حرفی جێبەجێ بکەین بۆ چونکە ئێمە لە کۆمەڵگایەکی ترادیسیۆنەلا بە کۆمەڵگاکەی منیشەوە مەبەستی کۆمەڵگای رووسیا ئەژین کە چەندین بربەستمان لەسەر ڕێگایە کە ڕێگەمان پێ نادەن کە بەو شێوەی یعنی بڕۆین تەنها ڕێگایەکمان چوونە ناو تێپەڕین بێ بە ڕۆشنگەریە بۆ ئەوی بگەینە پرۆگرێ یاخود بە پرۆگرەیە بڕۆین بۆ ئەوی بگەینە ڕۆشنگەری نا ئەبێت تۆ ئەو ئۆبستاکل ئەو بربەستانەی کە لە ناو کۆمەڵگاکەی خوتایە کە هەمویان بربەستی ڕوخێنەرن بیان ڕوخێنی و لە ناویان بەری بۆ ئەوەی بتوانیت بگەیتە ئەو خۆناغی کە مارکس بۆی دەستنیشان کردووی هەر ئەمەش واکات کە چەمکی زەبروزەنگ و دیاردەی زەبروزەنگ و زەبروزەنگ وەکو فاکت لای کۆمۆنیستەکان ببێ بە حاڵەتێکی نۆرمال و یاخود ببێ بە حاڵەتێکی ناچاری. Les révolutions russes en 1905, en février 1917, en octobre 1917, ont été à la fois des révolutions de progrès et des révolutions de rupture. شۆڕشەکانی ئەو هەموو ئەو شۆڕشانەی لەیەکی سۆڤێتە ڕوویاندا لە 1970 هەرسێ قۆناغەکەی شۆڕش لە یەک کاتا شۆڕشی پرۆگرێ بوون شۆڕشی پێشکەوتن خواز بوون بەڵام لە هەمان کاتا شۆڕشی دابڕانیش بوون. جیاوازی ببوورە پادۆ جیاوازی هەیە لە نێوان پێشکەوتن و دابڕانە لە سراسی زانستە کۆمەڵایەتەکان. Mais dès la fin de 1917, Lénine ferme le Parlement. ساڵی 1970 لینین خودی لینین دەرگای پەرلەمان داخە. Il y a ensuite une période de guerre civile, et il y a ensuite des luttes
pour l'accès au pouvoir. قۆناغی هەر دوای داخستنی پەرلەمانیش قۆناغی جەنگی ناوخۆ دەست پێەکە دواتر ئەوە دوای ئەوەش هەر لە ناو پارتی کۆمۆنیستە لە یەکێتی سۆڤێتە ململانەی لە پێناوی دەستگیرکردن لە دەسەڵات و پێگە هەژموندارەکانە لە ناو خودی پارتی کۆمۆنیستە دەست پێەکە. Il y aura des accords à certaines périodes et surtout au moment de la Grande Guerre contre le nazisme, il y aura des accords entre les savants. La Russie, avant l'Union soviétique et pendant l'Union soviétique, est un très grand centre de développement scientifique, mathématique, physique, etc. Les savants, disons très célèbres, Sakharov est le plus célèbre d'entre eux, vont voir Staline et lui disent « Nous ne sommes pas d'accord avec ce que vous faites, mais nous sommes des Russes, nous voulons défendre notre patrie contre le nazisme, qui est une maladie mortelle pour l'humanité, et au nom de la Sainte Russie, si je puis dire, nous allons mettre la science soviétique au service de la lutte nationale. بەڵام قۆناغێکی کە دێتە پێشەوە کە قۆناغی جەنگی نێوان یەکێتی سۆڤێت لەگەڵ نازیستەکانی ئەڵمانیا بێت لەو چەرکە ساتە مێژوویە هەموو شتێک ڕائەوەستێ لە ناوەوەی کۆمەڵگەی سۆڤێتیکە بۆ چونکە شەڕێک چونکە هەڕەشەیەکی دەرەکی هەیە لەسەر کۆی کۆمەڵگاکە بە شێوەیەک بەڕادەیەک کە زاناکان سۆسیۆلۆگەکان ئەنترۆپۆلۆگەکان تەنانەت هەموو بوارەکانی زانست کە سنتەرێکی گەورەیان هەبوو لەو سنتەرات دێن بە ستالین ئەڵێن ئێمە بە هیچ شێوەیەک هاوڕانین لەگەڵ ئێوە ئێمە سیاست و بیرروبۆشوونەکانی تۆمان قبول نییە بەڵام لەبەرەوەی هەڕەشەیەکی دەرەکی لەسەر نیشتمان و لەسەر نەتەوەکەمانە هەموو کۆی زانستەکانمان بە هەموو بوارەکانەوە ئەخەینە خزمەتی کۆدەنگی نیشتمانی لە پێناوی دوورخستنەوەی ئەو هەڕەشە دەرەکیە لەو چرکە سادا مێشوو ڕاوەستێ. Mais, comme vous le savez aussi bien que moi, peu de temps après la fin de la guerre, c'est la rupture, et il y a les dissidents qui recrutent dans les laboratoires scientifiques les meilleurs et qui vont mener la lutte contre le Staline, qui est aujourd'hui, à ce moment-là, un dictateur et qui enferme des millions de gens dans des camps de concentration. هێشتا لە شەڕی دژ بە نازیەکان نهاتوینە دەرەوە تازە بە تازە شەڕ خەریک بوو کۆتایی پێبێ جیاوازەکان سەر لە نوێ تەقینەوە بەڕادەیە کە چەندین ئەکتەری جیاواز چەندین بزوتنەوەی جیاواز چەندین گروپی جیاواز دژی ستالین دروست بوون و لە هەمان کاتا ستالین یەکێتی سۆڤێتی تەرجەمە کرد بۆ زیندانێکی گەورە بۆ هەموو ئەوانەی کە پێیان وتنە خێر. Ce que je viens de dire pour la politique, je peux le dire pour l'économie et je peux le dire pour la religion et la culture. ئەمەی کە ئێستا پێم وتن کە ئەم ساتە وەختە تەنها لە بوارێکە قسە ئەەکەم کە ئەوش بواری سیاسەتە تەنها ئەرکیۆلۆژیای سیاسەتە هەڵکەندنی مێژوە سیاسەکەی بەڵام ئەگەر ئاینیش هەڵ بدەمەوە بە هەمان تەحولاتا تێپەڕیوە ئەگەر ئابووریش هەڵ بدەمەوە کێڵگەی ئابووریش هەڵ بە هەمان تەحول هەموو بوارەکان لە ناو ئەم پرۆسێسا بوون. En particulier dans votre région du monde, بەتایبەتی لە ئەم ناوچەی ئەم ناوچەی کە ئێوەی تیاژین on a vu les forces religieuses non pas se tourner vers le progrès, le développement de leur pays, de leurs habitants, de l'ensemble de leur société. بەتایبەتی بزوتنەوە ئاینەکان بەتایبەتی بزوتنەوە ئاینەکانی ئێوە ئەم دنیای ئێوە لەبری ئەوەی کە ڕوو بکەنە لۆژیکەکانی پرۆگرێس و پێشکەوتن و عەقڵ و کرانەوەی کۆمەڵایەتی و کرانەوە بەسەر ئەوانی ترا ئەوان ڕوویان کردە. Mais au contraire, concentrer leurs forces sur des attaques contre des pays occidentaux, non pas dans leurs activités coloniales dominatrices, mais dans leur vie quotidienne ou dans leurs activités économiques. بەداخەوە ئەوان لە بری ئەوەی کە نەکە ڕوویان نەکردە ئەم لۆژیکانە ئەم پرانسیپانە بەڵکو ڕوویان کردە پرانسیپی ڕووخاندن و لەتکردن و دڕاندنی کۆلۆنیال نا هێزە کۆلۆنیالەکان نا کە هاتن وڵاتانی ئێوەیان داگیر کرد ئەمە نا بەڵکو ئەو مۆدێلە لە ژیان
کە ڕۆژئاوا بە درێژایی چەندین سەدا دروستی کردبوو بینای کردبوو ئەم هێزە ئاینیانەی ناوچەکەی ئێوە لە بری ئەوەی کە مقاومەی ئەو کۆلۆنیالیزمە بکەن هاتن مقاومەی ئەو مۆدێلە لە ژیانیان کرد. Je dois bien entendu rappeler que dans le monde occidental, au XIXe siècle, c'était l'Église catholique qui s'était opposée au nom de la religion à toutes les modernisations, à ce qu'on appelait le modernisme. بەڵام ڕێگام بدەن بە لە هەمان کاتا ئاماژەش بەوە بدەم کە لە دنیای ئێمە لە ڕۆژ ئاواشە لە سەدای 19هەمە ئێمەش ئەم هێزە ئاینیانەمان هەبوو بە تایبەتی کەنیسە کە بە هەموو توانایەوە ئەچۆ بەگشت ئەم مۆدێلە لە ژیانی کرانەوە و عەقڵ و پرۆگرێ و پێشکەوتنە و بە مەرگی خۆیان ئەزانی بۆیە هەموو توانەکانیان وەک لە دنیای ئێوە تەعبیئە کردبوو بۆ بەگژاچوونەوە ئەوانیش ئاوایان نەکرد. Donc on a vu les deux plus grandes religions du monde développer leurs forces pour combattre des forces de modernisation et aussi des forces de justice sociale. بەم شێوەیە بینیمان لە هەردوو دنیاکەمانە دنیای ئێمە و دنیای ئێوە هەردوو ئاینە گەورەکە کریستیانیسم لەگەڵ ئیسلامە هەموو توانەکانی خۆیان مۆبیلیزیە و تەعبیئە کرد بۆ ئەوەی بچنەوە بەگشت مۆدرنیسم و مۆدرنیزاسیۆنی وڵاتەکانمانە. Et alors que les pays occidentaux, 17e, 18e, 19e siècle, avaient réussi tant bien que mal, avec beaucoup d'échecs, mais aussi beaucoup de réussites, à unir ou essayer d'unir l'action économique et scientifique, l'action sociale et politique, le développement de l'éducation et de la culture, tout ça avec des progrès énormes pendant tout le 19e siècle, on voit d'un côté la politique qui devient totalitaire et de l'autre côté les religions qui deviennent les adversaires de toutes les formes de modernisation. هەمووی ئەوەی کە بیناکرا بۆ بە درێژایی سەدەی 16 و 17 و 18 و 19 هەموو ئەو وڵاتە ئەوروپیانە ئەو وڵاتە ڕۆژئاوایانە کە ویستیان سیاست و ئابووری کۆمەڵایەتی و ئاینی ئەخلاقی و سیاسی هەمووی بەیەکەوە گرێ بدەن و بیان خەنە ناو چوارچەوەیەک لە لۆژیکی ئەکشن و لە پێکەوە ڕێکردن و لە پێکەوە یەکتری تەواوکردن بەداخەوە لە سەدەی 20هەمە سیاست وەسکێڵگەی سیاسی بەرەو شتێکە ڕواکە ناوی ئەڵێن لە زۆربەی زۆری وڵاتەکانە تۆتالیتاریزم و هێزە ئاینەکانش کێڵگەی ئاینیش بەرەوچی ئەڕوا بەرەو مۆبیلیزەکردنی هێزی ڕەفز لە بەرامبەر هەموو ئەو شتانەی کە بیناکرا بوو لە ناو مێژوە. Et évidemment, je n'oublie pas la troisième grande crise qui n'est plus du politique ou du religieux, mais de l'économique, c'est-à-dire que le monde du capitalisme industriel, créateur, modernisateur, se trouve débordé, utilisé par des capitalismes spéculateurs ou financiers, ou même lancés dans des opérations illégales dans l'ensemble du monde, et où on a la situation que nous avons aujourd'hui, c'est-à-dire que la majorité des capitaux disponibles ne sont plus investis dans les activités de production, l'industrie, les transports, les communications, mais sont utilisés dans des tas d'opérations de spéculation immobilière ou autre. لە هەمان کاتا ئەمەوێ بە شێوەیەکی خێراش ئاماژە بەوە بدەم چونکە قەیرانی ئاینی و قەیرانی سیاسی هاوزەمەنە لەگەڵ قەیرانێکی ترا بە خێرایی ئاماژەی پێدەم کە قەیرانی ئابووریە ئابووری کە بڕیار بوو لە سەدەی 18 و 19 تا کۆ سەرەتاکانی سەدەی 20 ژێرخانی ئابووری دروست بکە و ئابووری ببێ بە پانتاییەک بۆ چالاکی مرۆڤەکان هەموو ئەمانە تەحولیان کرد بۆچی بۆ فۆرمێکی تایبەت لە ئابووری کە سپێکولاسیۆنی پێوترێ بە زمانی فەڕەنسی بەوەی کە بێ بە ئابووریەکی ڤێرتوێڵی وە کە لە کۆنتڕۆڵ دەربشێت لە خزمەتی مرۆڤەکانە نەبێ و کەپیتالیستەکان وا بکەن دنیایەک لە ڕێگەی ئابووریەوە دروست بکەن کە مرۆڤ نەفرەت لە مرۆڤبوونی خۆی بکە بە شێوەیەکی گشتی ئەوەیە ئێوە بڵێت. Voilà le tableau que je voulais vous présenter. ئەمە تا ئێستا ئەمە ئەو تابلۆیە بوو کە ویستم نەخشی بکەم بۆ ئێوە. Alors qu'une partie du monde avance dans la voie du progrès, mais avec de plus en plus d'injustice, de plus en plus d'inégalité. لەناو ئەم تابلۆیە لەناو ئەم تابلۆیە
بەشێک لە دنیامان هەیە بەشێک لە جیهان ئەوێت بە عەقڵەوە پێشکەوێ بە ڕۆشنگەریەوە پێشکەوێ بەم بنەما جوانانەوە پێشکەوێ بە بنەماکانی مافی مرۆڤ بەڵام لە هەمان کاتە بەداخەوە ئەناڵێنێت بەدەست نادادی کۆمەڵایەتیەوە بەدەست پەراوێزخستنی چەندین توێژی کۆمەڵایەتیەوە بەشێک لە تابلۆکە une autre partie du monde, بەشێکی plus تری جیهان importante encore, کە زۆر گرنگترە لە بەشی یەکەم éclate. D'un côté, des régimes politiques totalitaires لایەکەوە تۆ ڕژێمی تۆتالیتێری سیاسیت هەیە ou des nationalismes post-coloniaux qui renversent les mouvements de libération nationale et qui installent des dictatures militaires ou des dictatures یاخود چەندین de ڕژێمی pourriture. یاخود چەندین ڕژێمی ناسیۆنالیستی پۆست کۆلۆنیالت هەیە بۆ نمونە لە چەندین وڵاتی عەرەبیە کە پێویست ناکە وڵاتی ئیسلامی ناویان بەرم ئەم ڕژێمانە لەبری ئەوەی کە چرکەساتی ڕزگاری خوازی خۆیان و چرکەساتی ڕزگارکردنی گەلەکانیان وەربگەڕنە سەر چرکەساتی دیموکراسی بەداخەوە هاتوون دیکتاتۆرێتی سەربازیان وەرگێڕاوە بۆ ڕژێمی سیاسی و یاخود ڕژێمی سیاسیان وەرگێڕاوە بۆ دیکتاتۆرێتی میلیتێر و بە ئاگرواسم حکمی وڵاتەکانیانەکەن Et où, au lieu d'améliorer la situation de vie de la majorité de la population du globe, c'est la violence qui se répand dans tous les continents et contre des victimes qui ne sont pas du tout coupables. لەبری ئەوەی کە ئەم هێزانە لەناو ئەم تابلۆیە کە پێم نیشانان تابلۆی ژیان هەست بە بەرپرسیارەتی بکەن و بە دوای ئەو هەموو هەزاران هەزار بگرە زیاتر ملیۆنها بەشەرە کە بەدەم ئازاری برسێتیەوە بەدەم ئازاری هەژاریەوە ئەناڵێنن لەبری چارەسەرکردنی گرفتەکانیان لەبری دۆزینەوەی چارەسەر و پێشنیارکردنی چارەسەر بۆ ئەوان بەداخەوە هەلومەرجێکیان دروست کردووە کە زەبر و زەنگ خۆی ژەنەڕاڵیزەکە خۆی ئەگەشتێنێت بەسەر هەموو پارچەکانی جیهانە وەک ئەوەی کە تەنها چارەسەر و ئۆپشنێک بژاردەیەک لە بەردەستمان نابێ زەبر و زەنگ بێ. Et arrivé à ce moment de mon exposé, je pose la question, qu'est-ce qu'on peut faire pour que cette partie du monde qui a été écrasée, dominée, colonisée, puisse se développer, se moderniser, entrer dans le monde des Lumières. ئەلەم ئاستەی مداخەلەکەمە ئەگەمە شوێنێک کە ئەمەوێ ئەم پرسیارە بکەم ئەم بەشەی دنیا ئەم بەشەی جیهان کە بەشێکی پەراوێزخراو بووە کە بەشێکی حیمانە لەسەرکراو بووە بەشێکی دوورخراوکراوە بووە دوورخراوەتەوە لە هەموو پێشکەوتنەکان چی بکات چۆن بکات لەکوێوە دەست پێ بکات بۆ ئەوەی بڕاتە ناو مۆدێرنیزاسیۆن و ناو مۆدێرنیتێ و پێگەی خۆی بسەلمێنێت لە ناو جیهانە. Je le répète, les mouvements nationalistes, les mouvements révolutionnaires, les mouvements de décolonisation qui étaient censés libérer les populations qui étaient dominées de l'extérieur sont aujourd'hui entraînés dans des régimes autoritaires avec des répressions contre tous les mouvements populaires et la création d'élites extrêmement riches, et tandis que l'essentiel de la population vit soit dans la pauvreté, soit dans la misère. ئەم پرسیارە ئەکەم لە هەمان کاتە ئەو بەڵگەنەویستە دووبارە ئەکەمەوە کە هەموو ئەو بزوتنەوە ناسیۆنالیستانەی کە لەم ناوچەی ئێوە بن بە شێوەیەکی گشتی لە ڕۆژهەڵاتە شکستیان هێناوە لەوەی کە دووبارەی ئەەکەمەوە کە بتوانن ڕژێمێکی بیناکراو لەسەر دادی کۆمەڵایەتی دروست بکەن بینا بکەن بەوەی کە هەر هاوڵاتێک هەست بە هاوڵاتی بوونی خۆی بکە لەبر نەک ئەمەیان هەر نەکردووە بەڵکو هاتوون کۆمەڵێک ڕژێمی تۆتالیتێری ئۆتۆریتێری بیناکراو لەسەر زەبر و زەنگیان دروست کردووە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە بە شێوەیە کە هاوڵاتی بووە بە دوژمنی ئەم ڕژێمانە بووە بە دوژمنی ئەم ڕژێمانە وەک بەردەوام کارەکات لەسەر دوورخستنەوەیان بۆیە ڕۆژ لە دوای ڕۆژ هەژارەکانی ئەم ناوچەیانە هەژارترە بن و ئێلیتێکی دەوڵەمەنی تەقیویش ڕۆژ لە دوای ڕۆژ دەوڵەمەندتر و Je répète ma question qui porte sur la plus grande partie du monde. Qu'est-ce qu'on peut faire pour sortir de ce cercle vicieux de la violence, de l'inégalité croissante, des risques même de guerre
y compris, pourquoi pas, nucléaire. Nous avons vu des چی situations بکەین où le danger était ئەوەی immédiat. چی بکەین ئێستا کە ئەم هەموو ئێلیتەمان هەیە کە ڕۆژ لە دوای ڕۆژ دەوڵەمەندترە بن کە کەمینەیەکی زۆر کەم پێکەێنن لەم ناوچەیە و زۆرینەی حرە زۆری ڕۆژ لە دوای ڕۆژ نەک زەبر و زەنگیان لەسەر تاقیەکرێتەوە بەڵکو دووری شاخرێنەوە و پەراوێزەکرێن و مەحرومەکرێن لە هەموو داهاتەکان جگە لەوەش کە ئێمە لە بەردەم گریمانەی شەڕی ناوخۆین نەک لە شەڕی ناوخۆش بەڵکو دەنانەت لە بەردەم گریمانەی جەنگی ئەتۆمیشن چی بکەین بۆ ئەوەی ئێمە لەم پرۆسێسە بینە دەرەوە چی بکەین بۆ ئەوەی ئێمە لەم دۆخە بینە دەرەوە. À cette question, je vais d'abord apporter des réponses limitées, insuffisantes, mais il faut commencer comme ça. بۆ وەڵامدانەوەی ئەم پرسیارە چەند وەڵامێک ئەدەمەوە بەڵام بە کورتی و بە شێوەیەکی سنوور داکراوانە. Il faut d'abord réintroduire, si je puis dire, des lumières. Monsieur Tourelle, il nous reste 3 minutes. Pourquoi? Parce qu'on est déjà à 1 heure. Non, pas du tout. On est à 2, 40 et 40. Ah d'accord, 40 et 40. Il nous reste combien de temps? Comment? Il nous reste combien de temps là? Oh, j'en sais rien. Mais... D'accord. Bon. Allez-y. Ça veut dire quoi? Ça veut dire, pour répondre à la question que posait Lénine au début du siècle, il faut qu'il y ait confiance dans le développement de la connaissance et de la production. Il faut d'abord qu'il y ait que des pays soient placés dans des flots, des flux, des routes de grand développement économique. Deuxièmement, et c'est tout à fait essentiel, il faut, comme cela avait été fait en Occident et dans d'autres pays aussi, il faut qu'il y ait une conscience nationale. Il faut qu'il y ait une volonté d'agir national. Il faut qu'il y ait un dépassement des intérêts et des conflits particuliers au profit de quoi? Eh bien, de ce que nous avons appelé autrefois et qu'il faut appeler encore aujourd'hui l'État national. Qu'est-ce que ça veut dire, l'État national? Ça ne veut pas dire l'État qui repose sur une race, sur une langue, sur une ethnie, sur ce que les Allemands appellent le Volk, une nation völkisch, c'était le mot populaire, c'était le mot qu'employaient les nazis pour définir leur propre régime. Donc, c'est marge یەکەمیان بڵاوبوونەوە و کشانی وشاریەکی سیاسی و کۆمەڵایەتی بەسەر تەواوی کۆمەڵگاکانە بەبێ ئەم وشاریە ممکن نیە ئێمە لەم کۆنتێکستە بینە دەرەوە ئەوە یەک دووهەم کۆدەنگیەک لەسەر دانان بە جیاوازیەکانە بەوانی ترا بەبێ دانان و سلماندنی جیاوازیەکانی ئەوانی ترا ممکن نیە ئێمە لێی بێنە دەر و خاڵی سێمیش ئەشارەی بووەکە بریتیە لە بیناکردنی دەوڵەتی نەتەوە بەبێ دەوڵەتی نەتەوە ئەنجا کە باسی لەواکاڵەکە ئەڵێم دەوڵەتی نەتەوە مەبەستم لە دەوڵەتی ئیتنی نییە مەبەستم لە دەوڵەتی زمانێک نییە مەبەستم لە دەوڵەتی قەبیلەیەک نییە دەوڵەتی ئیتنی بریتیە لە دەوڵەتی پێکەوە کۆکردنەوەی کۆی جیاوازیەکانە لە چوارچێوەیەکی سیاسیە. Ce n'est pas en descendant au fond de l'ombre, de l'obscurité, du désastre qu'on provoque la réaction qui va être libératrice. Il faut qu'il y ait des apports positifs. بەبێ ئەم خاڵە پۆزیتیڤانەی کە پێشنیارم کرد بەبێ هەوڵی پۆزیتیڤان لەلایەن کۆی کۆمەڵگاکانەوە دەرچوون لەم کۆنتێکستە و لەم دۆخە نابێ بە حاڵەتێکی ممکن. Monsieur Touraine, je vous propose de résumer et après on donne la parole. Il y aura un débat entre vous et le reste. Comme ça, vous aurez plus de paroles. Je vous en prie. Ce que je vous dis là est très facile pour vous à comprendre parce que c'est ce que vous faites. Donc vous êtes sur la bonne route. Mais il ne suffit pas d'avoir des éléments économiques et politiques positifs. Il faut, et c'est l'objet précis de mon intervention auprès de vous aujourd'hui. ئەم خاڵانەی کە پیشنیارم کرد من لە دوورەوە کە تێبینی یەکەم ئەوەیە کە ئێوە وەکو کورد لەسەر ڕێگایەکی دروستن بەڵام il faut créer des acteurs nouveaux de
la création de la sortie de crise, de la construction, pas de la reconstruction, de la construction d'un pays nouveau. بەڵام ئەوەی کە ئێوە پێویستانە ئەگەر ڕێگان بدەن پێتان بڵێم ئەوەیە کە لەم چرکە ساتە مێژووی ئێوە پێویستان بە دروستکردنی کۆمەڵێک ئەکتەر لە هەموو بوارەکانە سیاسی کۆمەڵایەتی ئابووری تا دوایی کە توانای خوڵقاندنیان هەبێ ئەم ئەکتەرانە کە بتوانن خۆیان وەکو کەسی خەلاق و دروستکەر و داهێنەر لە هەموو بوارەکانە بخەنە سەر شانۆکان. Je peux vous parler de ça cet après-midi. Pardon. ئێلادانی کۆتاڕستیشی ئەوە بوو کە نەک بە پێچەوانەوە کە ئەکتەری ڕوخێنەر دروست بکەن. ئێوە پێویستان بە دروستکردنی ئەکتەری بیناکار هەیە، ئەکتەری خوڵقێنەر هەیە لەو کۆمەڵگانە کە ئەکتەری ڕوخێنەر خۆیان زاڵەکەن بەسەر کۆمەڵگاکانە ئەستەمە ئێمە لە زەبر و زەنگ ڕێنی دەرەوە. Je peux vous parler de ça cet après-midi parce que c'est ce que nous avons entendu et fait ce matin. بۆچی ئەم خاڵەش باسەکەم و دووبارەیەکەمەوە چونکە ئەوەی کە ئەم بەیانی گوێم لێ بوو لە هۆڵەکە وای لێ کردم کە من ئەم خاڵە بخەمە پێش هەموو خاڵەکانی ترەوە. Et je prends très volontiers cet exemple parce que je pense qu'il est extrêmement important. ئەم نمونە وەرئەگرم چونکە پێم وایە نمونەیەکی زۆر گرنگە بۆ ڕاوەکردن و شرۆڤەکردن. Créer, développer des mouvements pour l'égalité et la libération des femmes, ce n'est pas un mouvement politique. C'est un mouvement social et culturel. دروستکردنی بزوتنەوەیەک کە خەبات بکە و تێ بکۆشێ لە پێناوی بەدەستێنانی مافەکانی مرۆڤ و مافە کۆمەڵایەتیەکانە ئەمە بزوتنەوەیکی سیاسی نیە، ئەمە حیزبێکی سیاسی نییە، ئەمە بزوتنەوەیکی کۆمەڵایەتیە کە لە قوڵایی کۆمەلگاوە ئەبێت بێتە دەرەوە، لە ژێرخانەکانی کۆمەلگاوە ئەبێ بێتە دەرەوە. Et c'est exactement la réponse que je veux donner à la question que j'ai posée tout à l'heure. ئەمە ئەو وەڵامەیە کە من ئەیدەم بۆ پرسیارەی کە کەمێک پێشتر کردم. Il faut subordonner la politique, les débats politiques, les conflits politiques, qui ont leur utilité comme ils ont leurs inconvénients. Oui. Il faut les subordonner à une animation, à une libération des forces de progrès et d'affirmation des libertés sociales et culturelles. ئینکاری ئەوە ناکەم کە لە کوردستانە لەم ناوچەی ئێوە کە ئەکرێ دەیبێتی سیاسی و گفتوگۆی سیاسی و دیالۆگی سیاسی بایەخ و گرنگی خۆی هەبێ. ئەم ئینکاری ناکەم ئەکرێ ممکنە بەڵام ئەوەی کە زۆر گرنگە ئەبێ ئەم دەیبێتی سیاسیە ئەبێ ئەم گفتوگۆ و دیالۆگی سیاسی هەمویان تەبعیەتیان بۆ شتێکی تر هەبێ کە من ناوێنێم بزوتنەوەی کۆمەڵاتی کە من ناوێنێم تەوژمی کۆمەڵایەتی بەبێ کۆمەڵاتی بەبێ ژێرخانی کۆمەڵایەتی ئەم دەیبێتە سیاسیانە ئەینە بن بۆشە بن مانایان نابێ. Je voudrais simplement citer trois, bien entendu, on peut en ajouter d'autres, trois acteurs sociaux que je considère comme de la plus grande importance pour se redresser. بە شێوەیەکی کورد من هینتانە دەمێ سێ فیگەر پێڵەن فیگەر سێ فیگەر لە ئەکتەرتانە دەمێ کە زۆر گرنگە ئێوە ئیشی لەسەر بکەن بۆ دەرچوون لەو دۆخەی کە ئێستا تیاژین. Ce sera bien si on peut le résumer. Oui. Oui, je résume. Parfait. Merci. Donc, premièrement, les femmes. Yakam, figari yakam. Babia munaqasha, britia la jeune. Parce que c'est une catégorie qui est jugée inférieure et qu'il faut au moins mettre à égalité, mais si possible, mettre en état de supériorité, c'est-à-dire de leadership. اوكي فيگەری ژن بۆ فیگەری ژن چونکە من ئەزانم فیگەری ژن بە شێوەیەکی گشتی بە پلە دوو تەماشا کراوە هەمیشە لە دواوە تەماشا کراوە هەمیشە وەکو ئەوی تری ئانفریۆر یعنی با بڵێن ئانفریۆر بێدەنگ تەماشا کراوە لەبەرەوە من پێم وایە بۆ دەرچوون لەم حاڵەتە یەکەم فیگەر ئەبێ بقرێتە سەر شانۆ و هەموو مافەکانی بدرێتێ بە یەکسانی بریتێ لە فیگەری ژن و ئەگەر بتوانن بیکەن بە فیگەری باڵاش. Deuxième catégorie,
ce qu'on peut appeler d'une manière générale les minorités, parce que le système politique donne le pouvoir, ce qui est normal, aux majorités. Mais c'est en s'appuyant sur le respect des minorités qu'on peut développer les libertés et l'égalité pour tous. فيگەری دووهەم یاخود ئەکتەری دووهەم کە ئومێ دەکەم لەم وڵاتە ئێوە گەشە بکات و دروست بێ و بینا بکرێ و کاری لەسەر بکەن بریتە لە فیگەر و یاخود ئەکتەری مینۆریتێ واتە کەمینە ئیتر کەمینە ئەوەم پرسیاری لەکەم بزانم ئەوێ بڵێ کەمینەی سیاسی یا کەمینەی ئاینی یا هەردووکیان پێکەوە ئەسکە vous voulez dire monsieur Touraine Je dis minorités de tous les types, ça peut être des minorités ethniques, religieuses, politiques, sexuelles, régionales, peu importe. Okay. L'essentiel, c'est d'introduire une logique de respect des minorités dans des régimes qui reposent sur le pouvoir des majorités. Alors, پرسیارم لێ کرد ئایا کە ئەڵەی کەمینە مەبەست کەمینەی پێشەوەی پرسیارەکەم تەواوکەم خێرات تێگەشت لێم بۆیە ئەکسەر بۆی زیاد کرد وتی هەموو تایپەکانی کەمینە کەمینەی ئاینی کەمینەی سێکسی کەمینەی سیاسی کەمینەی زمانەوانی هەموو کەمینەکان ئێوە پێویستان بە وڵاتێکە کە لەسەر ڕێزگرتن لە مافی کەمینەکان بیناکرابێ بۆ چونکە بەداخەوە لە ڕۆژهەڵاتە هەمیشە زۆرینەکان کەمینەکانیان دوور خستوێتەوە ئێوە پێویستان بەوەی مۆدێلێکی پێشەوانە دروست بکەن کە لەسەر ڕێزگرتن لە هەموو کەمینەکان بێ. Et la troisième catégorie dont l'importance est très grande, je ne vais pas vous en parler aujourd'hui parce que je vais vous en parler demain. کاتیگۆری سێهەم کە زۆر بەلامەوە گرنگە بەڵام ئەمڕۆ پێتان ناڵێم دای ئەنێم بۆ کۆنفرانسەکەی سبەینێ لە خزمەتانە. C'est la catégorie des intellectuels, des artistes. C'est des gens, par exemple, dont le rôle dans la Chine actuelle est absolument capital. Mais qui sont par milliers et milliers dans les prisons du gouvernement. پێتان ناڵم ناڕۆمە ناو تەفاسیلەکەیەوە بەڵام تەنها ئاماژەیەکتان پێدەم کە ئەو کاتیگۆریەش کە ئەو فیگەرەش بریتێ لە چی بریتە لە فیگەری ڕۆشنبیر ڕۆشنبیر و بەشداریکردنی لە پرۆسێسی سیاسی و لە دنیای سیاسی و لە دنیای دیموکراسیە. Et je voudrais vous dire un mot de conclusion. ئەگەر ڕێگام پێ بدەن یەک وشەی کۆتایی ئەڵێم. Si je vous ai parlé de tout ça, من ئەگەر ئەم هەموو چیرۆکەم ئەم هەموو سەردەم بۆ ئێوە گێڕایەوە ئەم حیکایەتە لەبەر ئەوەیە کە vous, votre pays, vos gouvernants, vos associations, vos activités de tous ordres, vous êtes un cas malheureusement exceptionnel, mais un cas convaincant de la manière dont on peut créer un pays démocratique. بداخل حالتێکی ئیستیسنائین وەکو کورد لەن ڕۆژهەڵاتی ناوەڕاستە بەڵام ئەم حاڵەتە ئیستیسنائیە من ئەتوانم گرەوی لەسەر بکەم گرەوی ئەوەی لەسەر بکەم کە لە داهاتووە توانایی ئەوەی تیابێ کە ببێ بە وڵاتێکی سەربەخۆی دیموکرات. J'ai tort de dire un pays démocratique. Je dois dire un pays démocratique et moderne. Parce que c'est ça les lumières. Attendez. حەڵام ئەگەر بەتەنها بڵێم گرەوتان لەسەرەکەم کە ببن بە وڵاتێکی دیموکراتیک ئەبێ سیفەتێکی تری زیاد بکەم بۆ دیموکراتیک کە ئێوە ئەبن بە وڵاتێکی دیموکراتیک و مۆدێرن. Dans une grande partie du monde, voilà, on conclut. Vous êtes les gens qu'on regarde. Vous êtes les gens qui donnent l'exemple. ئەمەوێ پێتان بڵێم ئێوە وشار بن بەوەی کە لە کۆی جیهانە ئێوە لە ژێر زەڕەبینان. کۆی جیهان پاردۆ کۆی جیهان تەماشای ئێوە ئەکا لەم چرکە ساتە وا نەزانن ئێوە بەتەنها تەماشا ناکرێن. Renforcez vos institutions, votre capacité d'agir, mais surtout, et c'est ça la conclusion que je voudrais vous transmettre. Oui. Dites-vous qu'il n'y a rien de plus important que de produire, non pas des ingénieurs, des citoyens, etc., de produire des gens
qui veulent respecter et développer les droits humains fondamentaux, la liberté, l'égalité et la dignité de chaque être humain. على آخر رستم أمريكا بيت أنا لم ويترتوا أكم سماداني أفخاز جماعات أويك دعواتن لكم لبري أوي حموت وأنا كانت كوب كانوا لسر دروس كردني بالاخانة جورا كان كزور زور جرينجا دروس خلني جادو بان كزور زور جرينجا همو أوشتاني كأي بينن استا لكردستانا لبري أو بيش أما همو أمانة زور جرينجن توانا كانت كوب كانوا لسر إنتاج برهميناني تاكيك كومالك لتاك كأتوانن ريز بقرن لأزادي لا يكساني ولا كرامتي بشر. Je vous félicite et je vous remercie d'être sur la bonne voie. سپاس تانە کەم و زۆر سپاس بۆ پێشوازەکەتان و سپاس بۆ ئەوەی کە لەسەر ڕێگایەکی تەندروستە بن. Merci. سپاس.